بینەرانی ئەزیز سڵاوتان لێبێتەوە ئەم کاتەتان باش پرۆگرامی ئەم جارەشم وەک هەموو جارێکی دیکە جیاوازە پرۆگرامی ئەم جارم تایبەت کردو بە ئامادەکردنی خوانی جەژن ئەمڕۆ لەگەڵ خاتوونێکی دەستڕەنگینی شاری سلێمانی خواردنی جەژن ئامادە دەکەین و بێگومانم هەر کاتێک باسی خواردن و بۆن و تامی خواردنی کوردەواری دەکرێت ئێمە ئەومان بیر دەکەوێت ئەویش ڤینۆس خانە ئەمڕۆ لەگەڵ ڤینۆس فودم بۆ دروستکردنی خوانی جەژن و پیرۆزبایی خۆم ئاڕاستی سەرجەم موسڵمانان دەکەم ئومێد دەکەم ئەم جەژنە ببێتە مایەی خێر و خۆشی بۆ هەموو لایەک و هیوادارم ڕۆژ و تەعاتی هەموو لایەکتان قبوڵ بێت ڤینۆس خان سڵاو لێ بێت. سڵاو لە تۆش بێ بەخێر بێن زۆر جەژنتان سپاس پیرۆز دەکەم بێ. جەژنی خۆشە پیرۆز بێ لە هەموو جەژنێک و لە هەموو خۆشیەکە بێ ان شاء اللە. زۆر سپاس. ئەمانەوێت ئەمڕۆ خواردنێکی جەژنمان بۆ دروست کەین جەژن بەتامی ئەوسا و ئێستا. زۆر ئیتر ئەمانەوێت سەرەتا بچین بازاڕێک بکەین شتەکان بکڕین و بگەڕێینەوە. تەواو زۆر چاکە. زۆر باشە ئێوەش لەگەڵمان بن با بازاڕەکە بکەین و بگەڕێینەوە. باشە ئەمە برنجەکەمان هەڵگر زەیتەکە هەڵەگرێت ڤینۆس باسی زەیتت کرد پێم بڵێ زەیت چ جۆرێکی باشە زەیتی بۆ خواردن بە دڵنیاییەوانە زەیتی زەیتون هەموو جۆرە زەیتەکانی کە باشتر و تەندروستترە بۆ خواردن تەندروستترە لە چ ڕوویەکەوە لەوانی کە جیا ئەکرێتەوە لە کاتی لێنانە بۆ باشێتی چۆن یانی مەبەستم ئەوەیە سوودەکەی چییە ئەنی دژە ئۆکسێنەرێکی زۆر باشی تایە زەیتی زەیتون لە چاو زەیتی لە بەڕۆژە باوجان بزانین دەستمانەکەوێت زەیتی زەیتون ئەبێ لە هەموو شوێنێک هەبێ ئەبێ لە هەموو شوێنێک ئەبێ لە هەموو شوێنێک هەبێ زیاتر زەیتی زەیتون بەکارێنی بۆ خواردنەکان زۆر بەی کات زیاتر ینی زەڵاتەکانم بە هیچ جۆرێ بەبێ زەیتی زەیتون زەڵاتە ناکەم بە دڵنیاییەوانە زەڵاتەکانم بەبێ زەیتی زەیتون نابە باشە ئێستا تیایەتی ئێمەش. ئەم فاسۆلیانە باشترە یان هەر ڕژاوەکان بۆ لێنانی بنووس؟ خۆی فاسۆلیای ئێرانی لە هەموو جۆرەکانی فاسۆلیا خۆشترە خۆشترە دەنکەکەی وردە بۆ کاتی کوڵانیش جوان ئامادە پێویستی بۆ نی نیو ساعت پێشەوە بیخوسێنیت بە دڵنیاییەوانە بەس ئێمە نەمان خۆسانەوە هەر بە بخاری کوڵێنی بەڵێ ڤینۆس گیان لە جەژنانە زیاتر خەڵک برنجی کوردی ئەکات بەس بەعام ئێوە خۆتان بۆ خواردن ئامادەکردن برنجی خڕ ئاماداکەن یاخود برنجی دەنک درێژ؟ وەڵاهی لەسەر ئەگەڕێتەوە سەر خواستی کڕیارەکان هەیە حەزی بە برنجی درێژە هەیە حەزی بە برنجی خڕە هەیە حەزی بە برنجی کوردیە بەڵام ئێستا ئێمە ئەم جۆرە بۆنانە برنجی کوردی برنجی کوردی بەڵێ ئێمە دەنک درێژمان هەڵگرتووە ئێستا بەس دەنک درێژیش خۆشە پرسیارەکەی بزانین برنجی کوردی هەیە چونکە من لێرە نەمبینی نەوبینی نەمبینی بۆیە هەڵمان نەگرت بەڵێ کەواتە پرسیارەکەی نەگەر هەبوو برنجی خڕمان بۆ لێنی برنجی کوردی لێنێ برنجی کوردی لێ زۆر باشە ئەی پێم بڵێ هیچ شتێکمان ناوێ حەشۆ بۆ سەر برنجەکە کشمیش و بایەم و شعریە کشمیش و بایەم و شعریە شعریەکەمان هەڵگرتووە بۆ گەڕین بۆ کشمیش و بایەمەکەش بزانین هەیە بیبین بەڵێ تاو با ئێستا دەست پێ بکەین قەیسیەکەی زۆر جوانە جوانە بە قەیسی کوردیە قەیسی کوردی زیاتر خۆشە بۆ لێنانیان ئەوانە وەڵا هیچ هیچ شلەیەکی هیچ قەیسێک ناگا بە قەیسی کوردی شلەی قەیسی کوردی ئەرە وەڵا بە دڵنیایەوە قەیسەکەشمان قەیسی کوردیە بە کاکە عەزێت نەبێت توانی کیلۆیەک قەیسیمان بۆ بکێشی بیتە ئێرەوە بێنە بکەم با بمان بکێشێ چی ترمان ماوە جیا لە قەیسیەکە فاسۆلیای ترشاتم کەوتەوانە ترشات ترشاتمان ماوە ئەگەر دوو کوردی لێ بە دوو کوردی شەکرێن بەس مریشک نەکەین مریشکی شەکرێن بیرم چۆن ئەیوانە. مریشک نابێ نابێ. جا من خۆم نییە حەزم لێیەتی ئەگەر بیریشە چ خۆم بیر دەکەمەوە. مریشک و گۆشت و شتا چیمان هەیە ئازاد نەبێت؟ گۆشتمان هەیە و سەرەکە و قازمان هەیە ئەو لەگەڵ گۆشت. گۆشت بمەسەن گۆشت چۆن بزانین گۆشتەکە پیرە یاخود ناسکە بۆ خواردن؟ بە دڵنیایە گۆشتی گوێرەکەمانە و گۆشتی بەرخمانە گۆشتی بەرخ عادەتەن ئەگەر بەرخی بچووک بێ گۆشتەکەی ناسکترە. باشە ئێستا ئەمڕۆ ئێمە لەبەروی کە مریشک ئاماداکەین ئەو ژەمەی کە بۆ سەر سفرەی جەژن ئامادایەکەین ژەمێ بێ کە هەموو کەسێ بتوانێ لە ماڵەوانێ ئامادەشی بکاتەوانێ و بیشی خوا گینا خۆی عادەتەن جەژنان یعنی کەڵەشێری کوردی و قەلی کوردی و قازی کوردی ئەو بابەتانە حەزیشت لە قاز زۆرە تۆ لەگەڵ قەلا بینی خۆ ئەرە وەڵڵا زۆر زۆر زۆریش ئامادەکەم بابانێکی باشم لە قەل و قازا دەی لەشت ساغ بێ ئێستا کام مریشکە هەڵگرین؟ مریشکەکانی ئێمە مریشکی fresh ئاماداکەین و هەڵێگرین کاکە کامی بچووکە ئەومان بەرە ئاتە مریشکی بچووک زۆر تامی هەیە وەک لە مریشکی گەورە بۆ لەبەری کاڵن تەبیعی ترە دەستە خۆش زۆر سپاس. بینۆز گیان ئێستا دۆ هەڵگرین یان ساردی؟ دۆ. دۆ دەبا دۆیەک هەڵگرین. چونکە ساردەکە دوایی هەرە خوڕێ لەگەڵ وایە چەرس و بابەتانە. باش با دۆیەک هەڵگرین. کشمیشمان بیر نەچێ و بایەمیش کاکە کشمیش و بایەم لەکوێیە؟ حەزەکەی یەک جار لێرە با دۆکە هەڵگرین بۆ دوایی نەگەڕێینەوە. حەزە لە کام جۆرەیانە؟ من ئەمەم پێ خۆشە. سەیریانەکەم بەتامی نەعنا. بەتامی نەعنا ئیتر نازانم تۆ حەزە لە نەعنا بێت. من کێشەم نییە وەڵا. کێشەو نییە تەواو سەرسوکیت. ئەرە وەڵا. لە هیچا کێشەو نییە. ئەمەشمان هەڵگرت بچین بۆ کشمیش و شتەکە. کشمیش و بایەممان ماوە. بەڵێ بینەرانی خۆشەویست ئێستا ئێمە لەگەڵ پینۆسیان هاتینە کۆتایی بازاڕیکردنەکەمان ئێمە لە شوێنێک لە مارکێتێک چونکە پەلەمان بوو لە مارکێتی TMT بازاڕی خۆمان کرد چونکە جەژن بوو بۆیە تۆش ئەتوانیت لە ڕۆژانی جەژن و ڕۆژانی دواتریشدا سەردانی مارکێتی TMT بکەیت چونکە هەموو ئەو بابەتانی کە تۆ ئەتەوێت هەم لە شیرینی هەم لە گۆشت هەم لە بابەتەکانی پاقلەمەنی لێرە بەردەستە و با ئێمە ئێستا بچینەوە مەتبەخەکەی ڤینۆسیان. بەڵێ بینەرانی خۆشەویست ئێستاش گەڕاینەوە مەتبەخە جوانەکەی ڤینۆس کە دەمانەوێت خواردنی جەژن ئامادە بکەین بێگومان بازاڕەکەمان تەواو کرد ڤینۆس گیان سڵاو لێ بێ دووبارە سڵاو لە تۆش بێ ڕۆحەکەم زۆر سپاس ئەبزانم چیمان بۆ دروستەکەی ڤینۆس وا ئێستا خەریکە شلەی قەیسەکە ئامادەکەم. شلەی قەیسەکە ئامادە. ڕۆن و دۆشاوی بۆ سوورەکەی نەوانە. باشە. و قەیسەکەشی ئێستا بە جوانی بۆ شۆرینەوانە و لەگەڵ دۆشاوەکە سوورەکەی نەوانە بەڵام یەک شت هەیە قەیسی دۆشاوی تێ ناکا. باشە. بە ڕەنگی خۆی ئەیکا بەڵام هەشە دۆشاوی تێکا. کامیان بەتامتر دەرەچێ لە ڕووی بە ڕەئی من وەکوو ڕەنگ و تام و جوانیەکەی دۆشاوەکەی تیابێ ئەوەی کە تۆزە شکلی لە مرەبا ئەچێ. وایە یعنی بۆی خەستتر بێت. بەڵێ و هەشە زۆری کوڵێنێ من زۆر نایکوڵێنم کە دەنکەکانی خڕخڕ بمێنێتەوانێ. باشە لێرەشەوە تەبعەن فاسۆلیا و برنجەکەمان ئامادە کردووە لەبەر زۆری کاتی پرۆگرامەکە بۆ ئەوەی کە زۆرمان پێ نەچێت شتەکانمان زەرد کرد و ئامادەمان قەیسەکە شۆرینەوانە ئێستا با قەیسەکە بشۆینەوە. ڤینۆس باسی ئەزموونی خۆتمان بۆ بکە بزانین چۆن ڤینۆس گەورە کرد سەرەتا چۆن دەستت پێ کرد؟ ئەوەی کە ڤینۆس بناسێ ئەزانێ کە چۆن دەستی پێ کردووە و حەزەکەم لە ئێستاش بۆ بینەران باسی بکەم. من ئەزانم ئەمەوێ بینەرانیش بزانن. من لە مەتبەخێکی بچووکی ماڵی باوکمەوە دەستم پێ کرد سەرەتا تەنها یەک ژوور بوو. پێم وابێ 15 ساڵان بووی. بەڵێ ینی ئەوە 2015 بوو ئەوە ئێستا 2026 نزیکەی 11 12 ساڵێکە بێ الحەمدولیلا بەڵام کۆڵنەدان و خۆڕاگریم وای کرد کە بەڕاستی بگەم بەمەی ئێستام الحمدللە یعنی سەرەتا بەس خۆم بووم کارمەندم نەبوو هیچ کەسێک نەبوو بازاڕی کردن هەمی خۆمم کڕی order وەرگرتن هەمی خۆمم کرد ناردنی ئەوەی کە داواکاریەکانە ئەنێرێت هەر خۆم داواکاریەکانەوە قاپشۆر بووم ینی هەموو بابەتەکان لەسەر خۆت بووە بەڵێ بەڵام ئێستا الحمدللە وا بە لقی هەولێر و سلێمانیەوانە نزیکەی 110 کارمەندە. بەس ئافرەت؟ بەس ئافرەت. ئەو ئیشانەی کە مەسەلەن زیاتر بۆ پیاو گونجاوترە لە بابەتی بازاڕی کردن و مەخزەن و محاسب ئەوەمان یاوە بۆ پیاوان داتان پیاوان بەڵێ ئینە ئەوانەی کە هەمووی ئافرەتن. باشە ڤینۆس ئەوانەی کە لێرە ئیش ئەکەن و خاتوونانە پێم وابێت هیچ مەرجێکە نییە بۆ وەرگرتنیان ئەوەشی ئەگەر زۆر کابانێکی باش نەبێت لێرە وەری ئەگریت و فێری ئەەکەی دەمێ باسی ئەومان بۆ بکەیت تۆزێک. بەڵێ لە سەرەتای کارکردنمانەوانە هەتا ئێستا الحمدلله حەزەکەم باسی شتێ بکەم هەمووانی کە لە سەرەتایە لە سەرەتای دروستبوونی ڤینۆس فودەوانە چێشتخانی ڤینۆس فودۆ لەگەڵ مامۆ هەتا ئێستا بەردەوامنەوە نزیکەی چوار ساڵە بێ لەگەڵمانا بەردەوام ئەو خاتوونانەی کە لە سەرەتاوە لێرە بوون. بەڵێ یانی ئەوە جێی خۆش دڵخۆشکەرییە بەڕاستی کە لە شوێنێکان کە وا هەست دەکەن بەڕاستی ماڵی خۆیانە ئەو جەوەی کە دروستمان کردووە جەوێکمان دروست نەکردووە کە بەڕاستی نامورتاح بن وەکو وابێ کە یانی لە ماڵی خۆیانە کارەکەن. ڤینۆس گیان پێمان بڵێ کە کێ پاڵپشتت بوو کە سەرەتا دەستت پێ کرد؟ بە دڵنیاییەوانە خێزان سەرەتا تاکە پاڵپشتی من بوو خێزانەکەم خێزانەکە هەتا گەیشتم بە ئاستێک و دواتر هاوسەرەکەم ئێستا بە ئێستا شەوانە زۆر زۆر هاوکارمانی ئەگەر ئەو نەبێ بەڵێ ڕەنگە نەتوانم بگەم بەم کاری ئێستان زۆر زۆر هاوکارمە. سەرکەوتوو بن ئیشەڵڵا. ڤینۆس گیان پێم وابێت لێرەوە بایەمەکەمان سوور بێت تۆ حەزەکەی گێزەکەی تێ بکە گێزەکەی تێ بکەم ئەوە کشمیش و بایەمەکەی نییە سوور بێتەوە تێ بکەم زۆر باشە کشمیشەکەشی تێکەم کشمیشەکەشی تێ بکە لەگەڵیا من تەبعەن هاوکاری ڤینۆسیشەکەم لێرەوە لەبەرئەوەی ئەمەوێت بزانم خواردنی جەژن هەرچەندە حازریشمان کردووە بەزیتر ئەمڕۆ جیاوازترە ڤینۆس گیان قەیسەکەی بۆ سوورەکەینەوە لەگەڵ ئاوە تەماتەکەیە لێرەدانم بۆ جەژنان ڤینۆس زیاتر لە ماڵی خۆتان نەبیت یان ئەگەڕێتەوە ماڵی باوکت؟ وەڵاهی عادەتەن جەژنان بەڕەئی من یعنی خێزان و ئەوە چوار ساڵە بێ نزیکەی چوار ساڵە بێ سێ ساڵە بێ هاوسەرگیریم کردووە تا ئێستا لە ماڵی خۆمان جەژن نەکردووە جەژن یعنی قەڵەباڵخی و عادەتەن زۆربەی جەژنەکان لە ماڵی خەسوومین. ڕاست دەکەیت ئەی ڤینۆس پێمان بڵێ کاتێکە لێرە دەستت بە کارکردن کرد هیچ ئاستەنگێکت بۆ دروست نەبوو؟ بە دڵنیاییەوانە زۆر زۆر نەک زۆر بەڵکو زۆر زۆر ئاستەنگیم بۆ دروست بوو بەڵام بەڕاستی گرنگترین شت بۆ ئەوەی کە خانمێک بتوانێ پەرە بە کارەکەی با چاونەترسیەتی یانی هەموو ئیشێک بە دڵنیاییەوانە ترست لە شکست نەبێ لەوەی کە بڵێی وەڵا ئەترسم لەوەی کە ئەم ئیشە بکەم ئەترسم نەجاحەت نەهێنم شکست بهێنم ڕەنگە نەتوانم بەردەوام بم من الحمدللە وامزانی کە کۆمەڵێک ئاستەنگی و ناڕەحەتی زۆر یەتە پێشمەوانێ. ئیتر لە بابەتی قسەوانە هەتا بیگرە قورسایی ئیش و ئێستەش کە ئیشەکەمان گەورەتر بووە الحمدللە قورسایەکە زۆر زیاد کردووە ڕاستە یعنی وەکو جاران نەماوە یعنی بەرپرسیارێتێکی زۆر زیاتر هەیە. بەتەئکید فینۆس گیان وت لقیشمان لە هەولێر هەیە هەر ئەوانیش خانمان لەوێ بەشداری ئەکەن بەڵێ لە بەڵێ. سلێمانی خەڵکی سلێمانی زیاتر ئەڵێن ڤینۆس ئیش لە هەولێر باشترە ئەمە هۆکارێکە بۆ ئەوەی کە لە هەولێر ئەو شوێنەت کردۆتەوە؟ بڕوا بکە وەها نییە یانی هەتا نەکەویتە ناو وەزعەکەوانە یانی فەرقی نییە سلێمانی بێ هەولێر بێ هەموو یەک ئەوەیە هەموو یەک شتە بەو مەرجەی کە تۆ یانی ئەکەوێتەوە سەر وجود و توانای خۆت و هەوڵدانی یانی تۆ وا بچیتە هەولێر هەولێر بێ یاخود بچیتە سلێمانی کە تۆ هەوڵی بۆ نەیت و هەوڵ بۆ ناساندنی ئیشەکەت نەیەی بەڕاستی هیچ جیاوازیەکی نییە. لێرە سلێمانی بێ یاخود هەولێر؟ بەڵێ. ڤینۆس گیان جیا وتە 120 کارمەندێکم لایە ئەم 120 کارمەندە کە لێرەن هەریەکەیان شێفی بابەتێکن کە خواردنەکان ئامادە ئەکەن. بە دڵنیاییەوانە. دابەشت کردووە؟ بەڵێ بەڵێ. باسی پێوەم بۆ بکەی. یەکێکمان هەیە تایبەتە بە شفتە ئامادەکردن. تەبعەن بینەران خواردنەکانی ڤینۆس هەمووشی نازناوی هەیە بۆ نموونە ناڵێن یاپراخ ئەڵێن دەنکە مرواری لێرە. دەنکە مروارەکەش لە چیەوە هاتووە؟ لەوە هاتووە کە ئەوەندە بە جوانی و بە بچووکی ئەپێچرێتەوانە ئەڵێی دەنکە مرواری خۆیەتی. تێگەم. هەستەکەم برنجە خڕەکەی ناویتان کردووە بە دەنکە مرواری. بەڵێ بەڵێ. باسێکی ئەوانی کەشمان بۆ بکەی. و کارمەندێکیشمان هەیە دوو کارمەندمان هەیە تایبەت بە ئامادەکردنی کوباڵتونیەکانی ڤینۆس. کوباڵتونەکانیشمان بەڵێ. بۆ دەکەیت. و سێ کارمەندیشمان لەناو مەتبەخە تایبەتە بە ئامادەکردنی سەڵەت تەبعەن ئەمانەی کە من باسێکەم شەفتی ڕۆژ و شەفتی شەویشمان هەیە دوو شەفت ئیش ئەکەن. بەڵێ و یەکێکیشمان هەیە زۆر سوپاس بۆ سەر تەباخەوەتە ئەرکی کوڵاندنی یاپراخەکانە. ئەها یەعنی ئەوانە بە جیا ئەیپێچنەوە خاتوونەکان دانەیەکیشیان بەس سەرپەرشتی ئەیکوڵێنن. کوڵان و ڕۆن و شتەکەی بەڵێ ئەکات. و دوو کارمەندیشمان تایبەتە بەسەر تەڵەب کە تەڵەبەکان ئەپێچێتەوە تەنها پێچا تەنها پێچانەوە تەنها پێچانەوە بەڵێ یەکێکیشمان داناوە بۆ کاشێری کە وەڵامی پەیوەندیەکانە ئەتوانێ و بۆ لایەنی گەیاندنەکان delivery یەکان ساقەکانمان و ئەوەی کە سەرپەرشتی delivery یەکانیشەکە کوڕە کوڕە ڤینۆسگان شەکری تێ ناکەی؟ شەکری تێیەکەم و دارچینیشی تێیەکەم. منیش دارچینی تێیەکەم. دارچینی تامی زۆر زۆر خۆشەکە هەیە حەزی بە تامی دارچینی وڵات خۆشە تێکات. ڕاستە ئەوەشی توانی تێ بکەی بەڵام شەکرەکەی زۆر زۆر نەبێ کە تامەکەی لەدەست بە. بەڵێ بەڵێ. ئەی ڤینۆس گیان من لە بەشێکی ڤیدۆکانی ئینستاگرام تانانی ڤینۆس فود بینیومە کە جۆرە کوبەیەکی کەش دروست دەکەن کوبەی گێزەر کوبەی نەوهەڵنەوە سەیری ڕەنگەکەیەکەی ئەڵێی ئەمە لەوە چیە ڕەنگێکی تێکەڵ کرابێت پێم بڵێ ئەم کوبانە چۆن ئەم ڕەنگانیان دەرئەچێت وەکو یانی پێش ئەوەی کە ڕەمەزان بێ بیرم کردەوە کە بۆ ئیشێکی جیاواز نەکەین شتێک کە نەکرابێ لە کوردستانە فکرێکی جیاواز بەڵێ حەزم کرد کە کوبەی ئەلوان دابنین ئەلوانەکانیش بە هیچ جۆرە ڕەنگی دەستکردی تیا بەکار نەهاتووە واتە هیچ ڕەنگێک بەکار نەهاتووە بەڵێ چی تایە کوبەی گێزەرەکەمان لەناو برنجەکەیا گێزەر بەکارهاتووە و ڕەنگی پرتەقاڵی ئەبەخشێ و ناوەکەشیمان کردووە بە مریشک بۆ ئەوەی کە ئەو کەسانی کە حەزیان بە گۆشت نییە یاخود گۆشت ناخۆن کوبەی گێزەر و کوبەی شویتمان داناوە. ئەی ڕەنگەکەتان چۆن بۆ دەرچووە ڤینۆس؟ ڕەنگەکان هاتن ئەو جۆرە شتانەمان بەکارهێناوە کە ئەو جۆرە سەوزانەمان بەکارهێناوە کە ڕەنگ ئەیاتەوانە گێزەرە پرتەقاڵیە کەلەرمی مۆرە ڕەنگی مۆر ئەیا چەوەنەرە ڕەنگی شەرابی و بەلای سوور و پەمەیە ئەیا و شویتیشە کە ڕەنگی سەوز ئەیا ڕاستانی هەموو کوبەکان ڕەنگی ڕوەکی. بەس لای من کوبە ئاڵتونیەکەتان عەیارە هەژدەیە خۆتان ئاسایی زۆر زۆر تایبەتە عەیارە بەڕاستی. 21. عەیارە 21 عەیارە بیست و ئاخر یەکە. ناسکەکەی لای من عەیارە هەژدەیە. ڤینۆس گیان. باسی برنجە خڕەکەشمان بۆ بکە کە دێت ناوە زانین چۆن ئامادەی ئەەکەی برنجە کوردەکەمان کە ئامادەیەکەین سەرەتا ڕۆن و پیازێکی جوانی بۆ قرچێنین و بە هیچ جۆرێ زەیت بەکار نایەنین بۆی ڕۆنی خەستی بۆ بەکارێنین بەڵێ کە ڕۆن و پیازەکە جوان سوور بووەوە هەیە حەزەکە برنجەکەی تۆزێ بۆر بێ برنجەکەی پیازەکەی تۆزێ بۆ قاوەیەکەی ڕاستە بۆی تامەکەی زیاتر و قیاساتەکانیشی چۆنە هاتن برنجی کوردی زۆرێک هەیەڵم برنجی کوردی بەدەستم دەرناچێ. وایە زۆربەی خانمان کێشەیان لەگەڵ برنجەکە هەیە بەتایبەت برنجی کوردی. بەڵێ سەر بە سەر مەسەلەن قاپێ برنج لەگەڵ قاپێک ئاو زیاتر مەسەلەن قاپ و نیوێک ئاوی تێ بکرێ بەڵام بۆ مەرجەی کە پێشووتر نیو سەعات خوسێنرابێ. برنجی کوردی. برنجی کوردی. نیو سەعات پێشەوە خوسێنرابێت بۆ لێنان. بەڵێ بەڵێ بۆیە حەزیشەکا ڕۆنی کوردی تیا بەکاربهێنێ بەڵام ڕۆنە کوردیەکەی بۆ نەقرچێنی دوایی کە برنجەکە تۆزێکی ما ئاوەکە هەڵبچنێ ئینجا ڕۆنە کوردەکەی بکە بەسەرا تام و بۆنی زۆر تایبەت هەبێ. بەس ڤینوس شکڵی مەنجەڵەکانی تۆ بۆن و تامێکی تری بە خواردنەکان ناوە ئەمە ئەمانگەڕێنێتەوە بۆ زەمانی پێشووی جاران ڤینوسیش بەوە ناسراوە کە کاتێک خواردن ئەخۆیت وەک وایە دایکت بۆی ئامادەی کردبێت. ڕاستە. فکری ئەم مەنجەڵە جوانانە کە گەڕاندوویتیەتەوە بۆ ئەو کاتە هەر ئەوەتەی سێرم کردوێ مەتبەخەکەت ئەوەی خوارەوەش مەنجەڵانەی چۆن بۆ ئەم مەنجەڵە سیمانە بەکارهێناوە؟ مەنجەڵە مسەکان حەزمان کرد کە حەزمان کرد کە زۆر کەم بۆتەوانە ئەگەر بەڵێ گەر دیقەت بەی لە ماڵەکانە زۆر بە کەمی بەکارەهات ئەوەتی کە ئێستا کۆمەڵە مەنجەڵی بابەتی مۆدێرن هاتووە ئەم شتانە تۆزێک کاڵ ببووەوانە حەزمان کرد کە مەنجەڵی مس کە کاتی خۆی نەنکمان ئەوانەی پێشووتریان بەڵێ لەناو مەنجەڵی مسا خواردنیان ئاماداکرد بە تایبەت برنجیان ئاماداکرد کە تام و بۆنی تا بەڕاستی حەو گەڕک ئەڕۆیشت حەزمان کرد ئەو کللتورە بهێنینەوانە و بێ لەوەش ئێمە یەکەم کەس بووین کە لە کوردستان مەنجەڵی مسمان وەکو بۆفیە بەکارهێنا. یانی پێشووتر بۆفیە نیزامێکی کەی هەبوو شکڵێکی کەی هەبوو حەزمان کرد مەنجەڵی مس بکەین بە بۆفیە بۆ فستیڤاڵەکان و الحەمدولیلا بێ لە فستیڤاڵەکان لەوەی کە خەڵک بینی کاردانەوەیەکی زۆری هەبوو یعنی ئەوەی کە هێتە لای ڤینۆس ئەوەی کە هێتە لای کۆشکەکەی ڤینۆس ئیلا ئەبێت یعنی ڕسمێکی بگرێ هی مەنجەڵەکان هی مەنجەڵەکان و ئێستاش هەستەکەم زۆر وردە وردە کە خەڵک ئەیبینی ئەوەندە بە جوانی خواردنەکانی تیا ئامادە کراوە حەزی بۆی ئەڕواتەوانە و بۆ ماڵەکەی خۆشی ئەیکڕێتەوە. بۆ ماڵەکەی خۆشی بۆ ماڵەکەی خۆشم بەڕاستی وجبەیەکی زۆر باشم هێناوە. ئەی گیان یانی لە ماڵی شەو هەر هەمان مەنزڵ بەکارێنی؟ بەڵێ بەڵێ هەنێ کات کە هەنێ میوانم زۆر حەزەکا مەسەلەن خواردنەکە لەناو مەنجەڵی مسا لێ بنێم لەناو مەنجەڵی مسالیان ئاتەن خواردنی کوردەواری بابەتی برنجی کوردی و شلە و بابەتانە لەناو مەنجەڵی مسا تامێکی کەی هەیە بۆنێکی تر هەیە. ئەی ڤینۆس گیان ئەمەوێت شتێکی کەمان پێ بڵێی زۆر خانم هەیە کاتێک خواردن ئامادە کات یاخود هاوسەرەکە یاخود براکەی پێڵێت حەزەکەم برنجەکە تامی سەر دار بات ئەنیها بۆن و تامێکی ئەوەی هەبێت ئایا ئافرەتان دەتوانن لە ماڵەوە لە خواردنی سەر تەپاخ ئەو تامە دروست بکەن؟ ئەو تەکنیکەمان پێ بڵێ. باشە ئەو کەسانی کە حەزەکەن حەزیان بە خواردنی تام دووکەڵە بۆیان نەگونجاوە لە ماڵەوانێ کە لەسەر دار خواردن ئامادە بکەن ئەتوانن پارچە خەڵوزێک بێنن باشە لەناو قاپێکا دایبنێن کە مەنجەڵ کە برنجەکەیان ئیتر پێگەیشتووە خەڵوزەکەی بۆ بگەشێنەوانە جوان جوان بیگەشێنەوانە کەوچکێک زەیت بکە بەسەر خەڵوزەکەیە دووکەڵێک دروست دەکا ئەم دووکەڵە چێشتەکە دەکا بە چێشتی دار بەڵام ئەبێ سەری قەپات بێت کە ئەو هەتا خەڵوزەکە خامۆشە بێت بەڵێ ئەمەش هۆکارێکە بۆی کە خواردنەکە دوا بکەی هەستکەی کە لەسەر دار لەسەر دار ئامادەت کردووە جوانە باشە ڤینۆس پێم بڵێ لە کاتی دەستپێکردنی پرۆسەی ئیشەکەتە ئەم فکرەیەت بۆ گەورەکردنی ڤینۆس بە تایبەت دانیشتی بۆت داڕشتوتەوە یان ڕۆژانە پلانێکت بۆی داناوە یاخود کەسێک دەستی گرتووە گەورەکردنی پلانەکەتە؟ وەکو پلان یانی پلانی مناڵیم بووە بەڕاستی کە ڕۆژێک ئیشەڵڵا ئاواتمە خواست کە ڕۆژێک ئیشەڵڵا بێ کە من ئێستا خۆمم ڕۆژە بێ لەوەی کە چەنەها هەلی کار بۆ ئافرەت بڕەخسێنم و چەنەها ئافرەتی دەستڕەنگین لەلام کار بکەن بە تایبەت ئەو ئافرەتانی کە هەلی کاریان کەمتر بۆ ئەڕەخسێ لە چاو کەسێکە کە با بڵێن خوێندنی تەواو کرد ئێمە ئەوانی کە زۆربەی لەلامانە ئافرەتی ماڵەوەن ئافرەتی ماڵەوەش خۆتەزانی کە یعنی ئێستا بەڕاستی وای لێ هاتووە کە ئەگەر لە ماڵەوە بی هەلی کارە بۆ ناڕەخسی لابێ تۆ ئەزمموی چەند ساڵی کارکردن بێ لە زمانی خۆت چەند زمانێکی کە بزانی ئێمە هیچ هەلومەرجێکمان بۆ وەرگرتنی ئەو خانمانی کە لە ناو چێشتخانە هەیان نییە تەنها ئەکەوێتەوە سەر سەلیقە و گورج و گۆڵی و بەدەست و پلی ئەو کەسەی کە یەتە لامان. ڕاستە پێم وابێت خوێندنەکەشە کردووە بە قوربانی لەم بەینە ڤینۆس. بەڵێ باسێکی ئەومان بۆ بکەیت تەبعەن بینەران ڤینۆس یەکێک بووە لەوانەی کە خوێندنی تەواو نەکرد و دەستی بە پیشەکەی کردووە بەس وەک خۆی ئەڵێ خەڵک بێ ئومێد ناکەم ئەمەوێت بخوێنن بەس ئەمەوێت باسی ئەوەم بۆ بکەیت کە چۆن بۆ وازت لە خوێندن هێنا. پێش ئەوەی کە خۆم باسی چیرۆکی خۆم بکەم ئەمەوێت باسی ئەو گەنجانە بکەم کە ئەخوێنن من نامەوێت بە هیوایان بکەم بەڕاستی کە بڵێم واز لە خوێندن بێن ڕەنگە بارودۆخی ژیانی من فەرقی هەبێت لەگەڵ بارودۆخی ژیانی کەسێکی کەیە ڕەنگە کەسێک هیوا و خەونێکی هەبێت لە ڕێگای خوێندنەکەیەوە بتوانێت پێی بگا بەڵام من کە ئەم خوێن لەبەر دڵی دایک و باوکم بوو بەڕاستی یعنی حەزی خۆت نەبوو هیچ حەزێکم نەبوو حەزەکە چۆن بوو ینی هیچ بەشێک نەبوو کە من هەوڵی بوو پێم لە دوای خوێندنی شەش ماوانە دوانزەی ئامادەیەوانە کە بگەم پێی بۆیە ینی لە خوێندن زۆر تەخیر بووم چەند ساڵ هەر لە پۆلی شەشە ئەمامە ئەوەش نەبوو کە بڵێم من زیرەک نەبوو مێشکم زۆر باش بوو بەڵام سەعیم بۆ نەئەکرد یعنی ئەو کاتانی کە ئیمتحانم هەبوو هەستەکەم زیاتر دڵە لای خواردنەکە بوو ئەو کاتانی کە ئیمتحانم هەبوو چون خەریکی شیرینیەکە بووم چون خەریکی کۆمەڵە شتی کە ئەبووم بۆیە وای کرد کە بەڕاستی واز بێنم ئەو ڕۆژەی کە ئیمتحانی با بڵێین پۆلی دوانزەم بوو من یەکەم ڕۆژی ئیشکردنم بوو لە چێشتخانەیە کە ئەویش یەکەم ئەزموونی کارکردنی چێشتخانەم لە ڕیستۆرانتێک کارمە کرد بۆ ماوەی سێ ساڵ لە ABC بوو پێم بەڵێ لە چێشتخانەی ABC بووم و ئەوێ با بڵێم شوێنێکی زۆر تایبەت بوو متوانم بڵێم وەک خوێندنگەیەک وابوو من چاوم لە بابەتێک کۆمەڵە شتی بابەتی مادی و ئەو شتانەوە نەبوو ئەمزانی کە ئەو ماندوو ئەمزانی کە ئەو ماندووبوونەی کە من بۆ ئەو شوێنەی ئەکەم لە پای ئەوە نییە وەری ناگرمەوانێ بەڵام ئامانجێکم هەبوو کۆڵم نەیا سێ ساڵی کارکردنم بەڕاستی ئەگەر یەک ئامۆژگاریم بۆ خانمان هەیە ئەگەر تۆ یەکەم ئەزموونی کارکردنتە لە دەرەوانێ بەرز مەفڕە داوای زۆر زیاتر مەکە من بەڕاستی کە یەکەم کارم بوو یەکەم ئەزمونم بوو چاوم لە دەستکەوتە مادیەکان نەبوو چاوم لە دەستکەوتە معنەوەکان بوو کە بەڕاستی پێی بگەم و بەدەستی بێنم والحەمدولیلا لەوێ زۆر باش پەرم بە تواناکانم یا و وام کرد کە زۆر زیاتر فێر بم الحمدللە لە دوای ئەوە گەیشتم بەمەی ئێستا. بژیت ڤینۆس گیان لە ئەی بی سیش بۆ ماوەی سێ ساڵ هەر خەریکی ئامادەکردنی خواردنە کوردەواریەکان بوو؟ بەڵێ دوو ساڵ لە بەشی خواردنی کوردەواری بووم لەوێ بابەتی یاپراخەکان و کفتە و کوبەکان من ئەم کرد بەڵێ و دوای دوو ساڵەکە ساڵێک وەکو مارکێتینگی ABC هەڵبژێردرام یانی ساڵێک مارکێتینگم بۆ ئەوێ کرد دوو ساڵەکەی کەش ئیشی خواردنمە کرد دوای ئەوەش وازم هێنا ماوەیەک چوومەوە ماڵەوانە بەڵێ دیسان لە ماڵەوە دەستم کردەوە بە ئیشی خۆم یانی نەوەستام ئینجا دوای ئەوە ڤینۆسەکەمان دروست کرد. ئینجا دوای ئەوە ڤینۆست گەورەتر کرد و دەستت پێ کردەوە. باشە ڤینۆس پێم بڵێ ئێوە چێشتخانەیەکی گەورەن لە شاری سلێمانیە کە خواردنەکان ئاماداکەنەوە بە شێوەی. گەیاندن داواکاریە بەڵێ داواکاریە لەسەر تەڵەبی خەڵک ڕۆژانە خواردن ئامادەکەن ئەیگەینن بەڵام بیرتان لەوە نەکردۆتەوە کە ڤینۆس بکەن بە ڕێستۆرانتێک یاخود بە مەتعەمێک بۆ ئەوەی کە شوێنی دانیشتنی هەبێت بۆ خەڵک؟ من وەکو خۆم بیرم لێ نەکردۆتەوانە و ناشیکەمەوانە بۆ لەبەرئەوەی کە ئیشەکەمان لە سەرەتاوە من وا هێناومە کە یەکەمین و گەورەترین چێشتخانەی داواکاریە لەسەر لەسەر ئاستی هەرێمی کوردستان و عێراق. ئەگەر تۆ ڕێستۆرانت بکەیت و شوێنی دانیشتنی هەبێ ئەو تایبەتمەندی ئیشەکە لە دەستەیە. یعنی پێت وایە کە ڤینۆس لەوانی کە جیا بێتەوە ئەوەیە کە داواکاریەکان ئەگەیەنێ نەک شوێنی دانیشتنی بەڵێ ئەوانەی کە شوێنی دانیشتنیان هەیە تەنها وەکو ڕیستۆرانتە بەڵام ئێمە بێ لەوەی کە خواردنی ڕۆژانە ئامادە ئەکەین خواردنی هەموو بۆن و مناسەبەکانیش ئامادە ئەکەین یانی ڤینۆس کۆمپلێکسمان هەیە ڤینۆس کۆمپلێکس لە چەند بەشێک پێکهاتووە کە لەوانە ڤینۆس food بەشێکە لە بەشەکانی ڤینۆس کۆمپلێکس ئامادەکردنی خواردنەکان بەڵێ و بەشی بەڵێ بەشی ڤینۆس hall مان هەیە کە دوو hall ی تایبەتمان ئامادە کردووە بۆ بۆنە خێزانیەکان و بۆنەی ئافرەتانە حەزمان کرد کە لەمەیا جیاواز بین لەوەی کە hall زۆرە بەڵام تێکەڵە تایە کە تۆ ئافرەت و پیاو بەرێکترێکەکەی بەڵام ئەم hall ێکە داماناوە تایبەتە بە بۆنە خێزانیەکان و بۆنە ئافرەتانەکان مەسەلەن هەیە خەنەبەندانێتی هەیە حەزەکا مارەکردنێک بکا کۆبوونەوەیەک بۆ ڕفیقەکانی بکا پیاوی تیا نەبێت تەنها ئافرەت بێ یاخود بابەتی مەولودە ئێمە ئەم hall ەمان بۆ ئەوە دروست کرد و یەکێکی کە لە بەشەکان ڤینۆس serve ە کە بەشێکی تازەیە و لە ساڵی 2026 دامەزرا و ڕامانگەیانوە کە کۆمەڵێک با بڵێین کارمەندی ڕاهێنراوە بە بۆنە و مناسەبەکان تایبەتە بە بۆنە و مناسەبەکان تۆ بۆنەیەکە هەیە ئەتەوێ خواردنەکە داوا نەکەی کارمەندێکت پێویستە کە بۆنەکەت بۆ بەڕێوە بەرێ باشە ئێمە ئەومان ڕەخسان و کە کارمەندی تایبەتت بۆ ئاماداکەین بۆ بۆ بەڕێوەبردنی دابینەکەی بۆنەکە بەڵێ و چ بۆنەی پیاوانە بێت چ بۆنەی ئافرەتانە واتە کارمەندی پیاویشمان هەیە و هی ئافرەتیشمان هەیە. ئەی لە ڤینۆس serve بەڕێوەبردنی پانێڵتان نییە بۆ نموونە کەسێک پانێڵێک یاخود سیمینارێکی هەبێت پێشکەشی کە ئەوەشمان هەیە hall ی بۆ تەرخان بکەن؟ بەڵێ بەڵێ بە دڵنیایەوە ئەوەشمان هەیە و یەکێکە لە بەشەکان بەشی خواردنی نانی بەیانییە. بیرمان کردەوە کە نانێکی بەیانی تەواو کوردەواریانە لە ناو قاپی مسدا پێشکەش بکەین. هەر لە ناو مسا. هەر لە ناو مسا بە شێوازی گەیاندن. واتە تۆ لە ناو قاپە مسەکانا بۆت دێتە بەردەم ماڵەوانێ. ڕاستە. پێشم وابێت لە گەیاندنەکانتانا قاپەکانتان بە جۆرێکە کە خواردنەکان تێک نەچێت. بەڵێ بەڵێ بۆ بۆ هاوینان خۆتستانی بابەتی شیرەمەنی و سپیایەکان زۆر ناسکە و بۆ بابەتی هاوینان ینی شتێکمان بۆکسێکمان بۆ دابین کردووە کە بە هیچ جۆرێکێکی نایە و بە ساردی ئەیهێڵێتەوە بە ساردیش ئەیهێڵێتەوە بەڵێ باسی بۆنەکانمان کرد ئێوە بۆنەکانیش بەڕێکن لە ڕووی ئامادەکردنی شیرینی و خواردن و خواردنەوە بەڵێ ستافیش ستافیش پێم ڕازاندنەوەش ڕازاندنەوەشەکەن پێم بڵێ شیرینیەکان چی و چین کە ئامادەیەکەن بۆ ڕازاندنەوە خۆتان ئامادەیەکەن بەڵێ خۆمان ئامادەیەکەین وڵا خۆمان ئامادەیەکین بەشێکمان داناوە تایبەت بە شیرینی و میوە ڕازاندنەوە کە بۆ مناسەبەکان ئێستا زۆر داواکاری لەسەر میوە هەیە ڕاستە چ بە پەرداخ بێت چ بە سنی بێ و شیرینیەکانیش و شیرینیانەش عادەتەن دەکەوێتەوە سەر هەڵبژاردنی کەسەکە خۆی یانی دیاریکراو نییە لەسەر تەڵەبی خۆی بەڵێ کۆمەڵێک شیرینی تایبەتمان هەیە کە بۆ مناسەبەکان کردوومانە و کەسێک کە یەتە لامان پێشنیاری ئەوانەیان بۆ بکەین. زۆر باشە ئەی ڤینۆس گیان پێم بڵێ خواردنی جەژنی جاران با بینەوە سەر خواردنەکان خواردنی جەژنی جاران لەگەڵ ئێستاە چ جیاوازیەکی هەیە بۆ پێی کە خۆت شێفیت و بەر خواردنەکان ئەکەویت؟ وەکو جیاوازی جیاوازیەکی ڕاستی وەهای نییە لەوانەیە جیاوازیەکی ئەوە بێت کە جاران برنجەکان لەسەر دار لێ ئەنا و عاتەن ئەوەی کە ئێستا لە جەژنا هەیە شلەی قەیسیە فاسۆلیایە یان مریشکە یان گۆشتە بەڵێ بەڵێ و یان برنجی کوردیە ئێستاش یانی ئەونەی کە من زۆر دیقەتم یابێ لەسەر سفرەی زۆربەی ماڵەکانی جەژن هەمان شت دووبارە ئەبێت و یانی الحمدللە ئەم نەریتە نەشێوێنراوە وەکو خۆی ماوەتەوانە. ڕاستە وەکو نەریتەکە نەشێنراوە بەڵام ئایا. تامەکەی وەک خۆی ماوە؟ ناوەڵا. هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەیە کە جاران خانمێک کە لە ماڵەوە خواردنی دروست ئەکرد بەڕاستی بە خۆشەویستیەوە دروستی ئەکرد و عادەتەن دنیاکەش وای لێ هاتووە ژیانەکە وەها گۆڕاوە تەئسیری لەوەش کردووە یانی لەوانەیە با بڵێین من ئەگەر بڵێم خواردنەکە وەکو خۆی نەماوە یەکێ لە هۆکارەکان ئەوەیە پەیوەندی بە نەفسیەتەوە هەیە جاران نەفسیەتەکان ساف و مێشکیان ساف بوو مرتاح بوون ئەو خواردنەی کە دروستیشانە کرد ئەگەر شتێکی زۆر زۆر بەسیتیش بوایە هێلکەوڕۆنێکیش بوایە بەڕاستی تامی گۆشتێکی هەیە بەڵام ئێستا قەناعەت نەماوە یعنی دایمەن زۆر با بڵێن وای لێ هاتووە بەڕاستی زۆر بەرزە فڕین ئەگەر ئەوەی کە هەشمانە قەناعەتمان پێی نییە سوپاسگوزار نین لەسەر ئەوەی کە خوای گەورە پێی یاوین هەستەکەم ئەو هۆکارێکە بۆ ئەوەی کە پەیوەندی بە تام و چێژی خواردنەکەشەوە هەبێ بەڕاستی. ڕاستە ئەی ڤینۆس گیان بابەتێکمان هەیە لەناو ئافرەتانە یاخود لەناو پیاوانە زۆربەی کات کە مەدحی کەسێک کاڵە بەخوا دەست و دەستاوی خۆشە ئەم دەست و دەستاوە هی دەستەکەیە یان تەکنیکەکە لە بەهاراتەکە یاخود چیە ویستم وەکو شێفێک لێت بپرسم. بە ڕەئی من هیچ پەیوەندی بە بەهاراتەوە نییە و پەیوەندی بە تەکنیکەوە نییە و دەستاوە دەستاوە خۆی. بەڵێ ئێستا من ئەگەر هێلکەوڕۆنێ بکەم تۆش هێلکەوڕۆنێ بکەی هەردووکی هەمان شتە یعنی خۆتان نزان من بۆیە هێلکەوڕۆنم بە نمونە هێنا شتێکی ئاسانە هەموو کەسێک کە توانێت بیکا بەڵام دەستاوەکە ئەگۆڕێ ئەوەی تۆ تامێکی هەیە ئەوەی منیش تامێکی هەیە بۆیە من زۆر باوەڕم بەوە هەیە. دەستاوەکە وەک خۆت وتت نەیگەڕێنیتەوە بۆ سۆز و خۆشەویستی ئامادەکردنی خواردنەکە؟ زۆر زۆر بۆی هەیە من کاتێک کە خواردن ئامادە ئەکەم ئیتر مەشغوڵی شتێکی کە نابم هەتا ئەو خواردنەی کە ئامادە ئەبێ من لەناو مەتبەخەکەوە بەسەریەوەم یعنی ڕۆژی یعنی با بڵێین بۆ ئێوارە ئامادەیەکەم لە سەعاتێکا توانم بڵێم 20 جار سەیرەکەمەوە بزانم کە چی لە هاتوو چی لە نەهاتوو هەشە خواردن ئەکاتە ناو مەنجەڵەکەوانێ و تەواو ئیتر ناچێتەوە بەلایانی ئەو خۆشەویستیە زۆر گرنگە گرنگە بۆی کە خواردنەکەت تایبەت دەرچێت. ڕاستە ڤینۆس گیان هەندێک جار خانمان تووشی ئەوە ئەبن کە خواردنەکەیان سوێرە بێت یاخود کەم خوێ بێت بەتایبەت لە مانگی ڕەمەزانە لەبەرئەوەی زۆر ناتوانین taste ی خواردنەکان بکەین پێمان بڵێ ئەم کێشەیە بە چی حل بکەن خانمان وەک شێفێک وەک ئەزموونی خۆت کاتێک گەر خواردنەکە زۆر سوێر بوو بێخواکە چارەسەرەکرێ بەس خوێکە چارەسەر ئەو کاتێک کە هەستەکەی خواردنەکەت سوێرە بابەتی شلەیەکە بابەتی برنجێکە ئەتوانی پەتاتە بەکاربهێنی پەتاتە عادەتەن نیشاستەی زۆرە و توانای هەڵمژینی تامی زۆرە بۆیە خوێکە کەمترە کاتەوانێ سوێرەکەی کەمترە کاتەوانە و بۆ کەسانی کە با بڵێین یاپراخێکە خواردنێکیان بەدەست سووتاوە و خواردنەکەیان بۆنی سووتاوی ئەیا ئەمە ئەتوانی نانێکی بازاڕ بهێنی بیکەیتە سەر ئەو خواردنەی کە هەستەکەی تام سووتاو ئەیا هەڵێمژێت و تامەکەی زۆر کەمەکاتەوە. وابزانم برنجیش ئەگەر زۆر ڕۆنی لەسەر بێت زۆر ڕۆنە تێکرد بەڵام نانێک بخە سەری بووی هەڵێمژێت و کۆی کاتەوە. چی شتێکی تر لە تەکنیکی خواردنە هەیە کە بۆمان باس بکەی لە ئامادەکردنیە؟ لە ئامادەکردنیە گرنگترین شت چییە کە با بڵێین ئەوی کە لە لای من زۆر زۆر گرنگە کاتێک خواردنێک ئامادە ئەکەم بە نمونە ئەگەر شلەیەکی قەیسی هەیە یعنی ئەمە باسی سەرەتای با بڵێین خۆم ئەکەم کە چۆن فێری ئەمە بووم ئەم تەکنیکە زۆر زۆر مهمە تۆ یعنی ئێستا بەڕاستی زۆر شت هەیە بە نمونە موبایلەکەی دەستت چاومان چاوکانی خەڵک زۆر چاوکراوە بوو توانی لە یوتوب بنووسی شلەی قەیسی من ئەچم لەو search ەکە ئەنووسم با بڵێین 20 ڤیدیۆ ئێنێ بەلانی کەمەوانە دە ڤیدیۆیان سەیرەکەم ڕاستە هەر هەمان شلەی قەیسیە بەڵام لە هەر یەکێکیان فێرکاریکی تایە شتێکی تایە کە لەوانی کەیان تیا نییە و دواتر هەمووی کۆکەمەوە و بە تەکنیکی خۆم ئامادەیەکەم یعنی ئەم تەکنیکە وای کردووە کە فکری خۆتی بخەیتە سەر خواردنەکەشم زۆر تایبەت دەرچێ و لە هیچ شتێکی کەم نەبێت. باشە ڤینۆس گیان پێم بڵێ خواردنی ئامادەکردنی کام خواردن زۆر پێویستی بە کات و عەزێتتان هەیە لێرە؟ عادەتەن ئەو بابەتانەی کە لە پڕایەن هەیە دەعوەتێکی هەیە کەل و قازی پێویستە. قەلوقازەکەی ڤینۆس گیان کە زۆر حەزی لە قەلوقازە بەڕاستی. ئەرێ وەڵا نەمانزانی کاتی زۆر قازەیە ئەوێ. قەلێ لێنین ڤینۆس. ئاخر کاتی زۆر ئەوێ بابەتی ڕاستە قەلوقازەکە. کوڵانەکەی زۆر و پێویستە. کۆمەڵێک خواردن هەیە کە لەسەر داواکاری ئامادەیەکەی نێمە یەکێکی حەزەکا بڵێ کفتەکەم با بڵێین کشمیشی تیا نەبێ کەرەوزی تیا نەبێ بەهاراتی تیا نەبێ ئێ ئەمە ئەبێت بە خەڵتەیەکی جیا ئێمە بۆی ئامادەکەین و کاتێکی زیاتری جیا لەو خەڵتەی کە خۆتان حازرەکەن ئەبێت دانێکی کە بۆ حازر بەڵێ هەر لەسەر و کفتەیە کفتەی جاران کفتەی سابونکەران هێلکەیەکیان پێ ئەکرد ئەم هێلکەیە کە تیانە کرد بەڕای تۆ لەبەر گەورەی حەجمەکەی بۆی کفتەکە گەورەتر دەربکەوێت. بەڵێ خۆی ڕەئ و بۆچوون زۆرە لەسەر ئەمە و ئەم مەوزوعە ئەگەر باسی بکەین بەڵام یەکێ لەوانی کە من زۆر لەسەریم خوێندووەتەوانە و زۆر بە دوایە ڕۆشتووم لە خانمە کۆنەکانەوانە زیاتر بۆ ئەوە بووە کە خۆی کفتەی سابوونکەران بە چی ئەناسرێتەوانێ بە گەورەیی کفتەکە و دواتر لە بەرگەکەیا قیمەیەکی زۆری تیا بەکاریە کە جیایەکاتەوانە لە کفتەی بڕوێژ و کاتی خۆشیان کفتەکان ئەوەندە بە بڵین گەورە بووە نیانویستووە کە هەمووی قیمە و گۆشت بێ بۆ هێلکەیەکیان خستوو سەروا بووە دوو هێلکەیەکیشی تیا بووە. وایە دوو هێلکە. بەڵێ. دوو هێلکە لە کفتەکەیا بوو. ئەی باشە ڤینۆس گیان ئەم کەسە چۆن تەبیعەتی چۆتە سەری کە بۆ نموونە بۆ خواردن پێم وابێ ئەوە ئێستا زۆر کەم بۆتەوە خەڵک زیاتر قیمەی خۆی بەکارهێنێ. ئێستا کەم بۆتەوە ئێستا گەر باسی هێلکە بکەین لە ناو کفتەیە ئەڵێی هێلکە لە ناو کفتەیە بەڵام ئەو کاتە چونکە هەر دەستوری ئەو کاتە بووە هێلکەکە بە کاڵیش نا کوڵێنراوە. کوڵێنراوە. بەڵێ. بێگومان بە کوڵێندراوی بۆی کە لە ناو قیمەکەیا خۆی بگرێت بۆ ئەوەی کە گەورەتر دەرکەوێت. ئەی پێم بڵێ ڤینۆس گیان ئێوە لێرە ڕۆژانە چی و چی ئامادە ئەکەن لە خواردنە کوردەواریەکان؟ بە ئاسان خواردنە کوردەواریەکان و بەدەر لە خواردنە کوردەواریەکان و لەسەر داواکاری هەر خواردنەکەت بێت بۆت ئامادەکرێت. ئەو خواردنانی کە ڕۆژانە لێرە زۆر خواستی لەسەرە شفتە کەبابەکەمانە. شفتە کەبابەکەتان؟ کە شفتەکەمان ڕێژەیەکی زۆر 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 کەم ئاردی تیا بەکاریە کاتێک کە سوورێکی تۆی خۆی سەفی کەبابە خۆی یانی بەدەستەوە هەڵەوەرێ. و کوبەکەشمان کوبەی ئاڵتونی داواکاریکی زۆر باشی لەسەرە کفتەکانمان کفتەی ساڵونکەرانمان ینی زۆر تایبەتە بە شلەی سوور و بە شلەی زەردیش ئامادەیەکەین و دەنکە مرواریەکەمان دەنکە مرواری نازدارەکە هەر ڤینۆسی پێ ناسرێتەوانە لەگەڵ سڵقە حیاتەکە و ئێمە لە تاما با بڵێن لە تامی سڵقەکەمانە ڕەچاوی تەمەنمان کردووە کە بەهاراتێکی زۆر کەمی تیا بەکاریە لە بابەتی سوێریە ئەو بابەتانی کە با بڵێن کەسێک کە نەخۆشی زەختی هەیە ناتوانێت بە هیچ جۆرێک سوێر و ئەو خۆ ڕەچاوی هەموومان کردووە تامەکان بە ئاست با بڵێن بە کورتی تامەکان زۆر بە ستانداردی دروستەکرێت کە بۆی کە بتوانرێت هەموو کەسانە بە گەورە و مناڵ و پیرەوە بتوانن لێ بخۆن. باشە ڤینۆس گیان جا لە کفتە و شفتە کەبابی و چۆن بڵێی یاپراخ کە ئامادەی ئەکەن هیچ خواردنێکی کە ئامادە ئەکەن؟ بەڵێ بە دڵنیاییەوە بریانیمان هەیە برنج و مریشکمان هەیە مریشکەکەمان مریشکی ساجەکەی دایە گەورەی پێڵێن دایە گەورەم دایە گەورەی خۆت؟ بەڵێ ئەمە لە چیەوە هاتووە کاتی خۆی نەنکەمان خۆتەزانی هەر شتێکیان دروست کردایە تام و لەزەتی زۆر تایبەت بوو بەبێ بەکارهێنانی هیچ بەهارات و هیچ تامێکەوانە مریشکێکی سادەیان لێ ئەنا هەتا بەڕاستی بیخۆی تۆزە بیبەر و خوێ بەڵێ ئەوەشمان هێناوەتەوانێ کە مریشکەکەمانە خۆی هەستەکەی بەدەستی دایە گەورەت بوو ئامادە کراوە. مریشکی دایە گەورە لێرەش هەیە. بەڵێ. ئەی قەل و قازەکە پێم بڵێ چۆن دێنی با بێینە سەر ئەوە. بابەتی قەل و قاز و مریشکی کوردی و مریشکی سوور و کەڵەشێری کوردی هەمووی بە یەک تەکنیک لێنم من. باشە. سەرەتا ئەگەر خۆی ڕۆنی پێوە بێ ڕۆنەک چەوریەکەی لێ یەکەمەوە لەناو مەنجەڵێکا چەوریەکەی بۆ توێنمەوانە. و دواتر من یەک پیازی بچووک بەکارێنم. یەک پیازی بچووک. زۆر بچووک بێ بەس بۆی کە ئەو تام ساردی ئەوەی بڕوا هەیە ئەڵێت من پیازی تێ ناکەم بەڵام من خۆم بەبێ پیاز و بەبێ بە پیازی شەوە تاقیم کردوتەوانە ئەمەی کە ئێستا پێتانەڵێم خۆشترین ینی تامی هەیە پیازەکەی لەگەڵ چۆریەکە بسوورەکەینەوانە دواتر مریشکەکانی مریشک بێ قەل بێ قاز بێ یەک بە یەک تێیەکەین جوان ڕەنگەکەی ئاڵتونی ئەکەم. یانی بە ڕەنگ سپێتی ئاوەکەی تێ ناکەم هەتا ڕەنگەکەی جوان جوان ئاڵتونی بێ و ئەو چەوری کە پێوێتی چەوریکەی ئەیاتەوانە و دواتر کە چەوریکی زۆر یایەوە چەوریکەی لێ ئەگرم بەشێکی برنجەکەی پێ لێ ئەنێم و بەشێکی کەشی لە ناو خۆیان مێنێتەوانە و دواتر ئاوی گەرمی تێکەم دایانێم تا بکوڵێ باشە. کە جوان کوڵا با بڵێین خەستاوێکی ئەبێت نابێ ئاوەکەشی زۆر زۆر بێ بۆی کە تامەکەی خۆی لەدەست نەیە ئاوێکی خەستاوێ بێ یعنی زۆر تایبەتە زۆر باشە حەزت لێ کرد ڤینۆس گیان پێمان بڵێ زۆربەی کات خانمان گەڵای خاریش بەکارەهێنن بۆ دروستکردنی خواردن من بە تایبەت بۆ منیشت بۆی کە بۆن ساردێک تۆ بەکاری ئەهێنی لە خواردنەکانتا؟ نا من هیچ حەزم بە گەڵای خار نییە بۆ ناو مریشک و هەیە بۆ ناو قەل و یا ماجیش بەکارەهێنی؟ ماجی بەڵێ هەنێ کات بەڵام بۆ ناو مریشک نا بۆ ناو بۆ مریشک ناو بابەتی شۆرباکان دەتوانی بەکاری بێنی بەڵام بەردەوامی نا ئێمە بە هیچ جۆرێ بەکاری نایەنین و گەڵای غاریش بەکار نایەنین مریشکەکەمان بۆ ڕێگەی کە پێم وتی جوان جوان هەڵەکزێنین قاوەیەکەی لەگە پیازا بە هیچ جۆرێ بۆن ساردی نایە ئەو مریشکانی کە دیقەت بە بۆن ساردیە بە باشی سوور نەکراوەتەوانێ بە باشی سوور هەیە بەزەونە تۆزێک کە هەڵکزا یەکسەر ئاوی تێکا تێکە ئەی فینۆزگا خواردنەکەمان گەشتۆ بۆ کوێ؟ قەیسەکەمان بەس خەستبوونەوەی ماوە بەس خەستبوونەوەی ماوە بەڵێ ئەونەی نەماوە تقریبا دە دەقەیەکی ماوە باشە ئاگرەکەشە بۆ کز کردووە. ئاگرەکەشم بۆ کز کردووە. کاتێک خەست بوویەوە ئاگرەکەی بۆ کزەکەی هەنێک کەس هەیە لەناو مەنجەڵەکەیە قەیسێکە تۆزێک ئەشێلێ لە با زیاتر بتلیقێتەوە و خەست بێت لەگەڵەوەیانی ئەوکات لەگەڵەوەیان نا پێشم وتی وتم هەیە بە جۆرێکی کاکە زۆر قەیسەکەی نەرمە بێتەوە هەشت دەنک دەنکە یاڵێتەوە من ڕاستی دەنک دەنکەکەم زۆر لەلا جوانە ڕاستە. وەکو جوانی وەکو تامیش فەرق ناکا بەڕاستی بەڵام وەکو دەنک دەنکەکە تیاێ جوانترە. زۆر باشە کەواتە ئێمەش مڕۆ تامی قەیسەکەی ڤینۆس دەکەین کە بە شێوەیەکی دەنک دەنک بۆی ئامادە کردوین هەروەها برنجەکەشمان ئامادەیە فاسۆلیەکەشمان ئامادەیە مریشکەکەشمان مریشکەکەشمان ئامادەیە لێرەوە حەشوەی سەر برنجەکەشمان ئامادەیە. بەڵێ زۆر باشە. مشتەکان ئامادەیە ساچین سفرەکە ڕازێنی لەوانێ و زۆر باشە حازری ئەکەین. بەڵێ. کەواتە بینەرانی ئەزیز ئێوە لەگەڵمان بن ئێمە وچانێک وەرەگرین و سفرەکە حازرەکەین دوای ئەگەڕێینەوە لات. ڤینۆس گیان چکلێتی جەژن هەڵگرە. جەژنە پیرۆز بێ. جەژنی تۆش پیرۆز بێ. بینەرانی خۆشەویست دووبارە جەژنتان پیرۆز بێ سفرە و خوانی هەموو لایەکتان ڕازاوە بێ من و ڤینۆس گیان هاتینە کۆتایی سفرە و ئامادەکردنی خواردنەکەمان بۆ جەژن هیوادارم هەمیشە لە جەژن و خۆشیا بن ڤینۆس گیان زۆر سوپاس بۆ پێدانی ئەم دەرفەتە دووبارە ماندوومان کردی دەستەکانت خۆش بێ. خۆشحاڵ بووم گیانی من. زۆر سوپاس بینەرانی خۆشەویست ئێمە لێرەیە هاتینە کۆتایی پرۆگرامەکە تا پرۆگرامێکی تر و پرۆگرام و بابەتێکی جیاوازتر بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.